لە کەرکووکیش پێویستمان بە میدیای وەکو جەنابتانە. سەرەتا سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی ڕۆژەوانانی کە ڕۆحی خۆیان فیدا کردووە لە پێناوی خاک و نیشتیمان لە هەر چوار پارچەی کوردستان و لە کەرکووک و کە ڕۆژانە ئەوان حەدەسەکانە گوێزنەوە و بەرچاوڕوونی ئەدەن بە خەڵک و ئومێد دەکەم لەم ڕۆژە پیرۆزەدا زیاتر گرنگی بدرێ پێیان لەبەرەوەی ئەوان چینێکن لە هەموو کاتێکە خۆیان فیداکاری کارەکەن و زبانی ڕاستەقینەی خەڵکن کە ئەوان نووسینەکەن لەسەری بۆیە ئومێد دەکەم هەم حکوومەت هەم حیزبەکان هەم ئەوەی لە دەوڵەتداریە ئەکرێت کار بکەن بۆ ئەوەی باشترین امتیازاتیان پێشکەش بکرێ و من هەر بەم بۆنێشەوە داواکەم لە بەڕێز پارێزگاری کەرکووک کە کەیسی دابەشکردنی زەوی بە هەند وەربگرێت و کاری لەسەر بکات بۆ ئەوەی بیکەین بە جەژنانەیە بۆ یادەکەیان. دەستخۆشیان لێکەم هەمیشە زمان حاڵی خەڵک بوونە و دەستیان خۆش بێت زۆر جێگەی سەرنج و ئەوەن بەڕاستی کارەکەن بە شێوەیەک تەحیز بۆ هیچ لایەنێکی سیاسی ناکەن. لە کەرکووکیش پێویستمان بە میدیای وەکو جەنابتانە.